هیچ پەیوەندییەک لە بینی دین و اخلاقدا پێغەمبەری خوا عەلەیهی سەڵاو وسەڵام دەفەرمێ ئیذا جاءکم من تەرضەونە دینەه وخلقه فەزەوجوه، ئەگەر کەسێک هات لە دین و لە ئەخلاقی ڕازی بوون ئەوە کچتان خوشکتانی پێ بدەن کە بۆ داخوازی هات. برا کەم قەزی ئەخلاق کە دەوترێت، ئەخلاق یعنی فن و تەعاملی مع الناس بالحسنا، چۆنیەتی مامەڵەکردن لەگەڵ خەڵک بە جوانی، أما تعامل أخلاق مع الناس. دبي يا سايك هبيت يا سايك هبيت بو أخلاق دبي يا سايك هبيت أخلاق بيت دل رازقو بدروزن مبا دس باق با دزو قول برو چتا مبا أمين دار با خيانة لمال وساماني خلق مكا و درو بهتان بدم خلق و مكا، يعني أخلاق كو ملشتا باشا. اگر دین نبید چشتیگ ری لطو دا گرید پناه بخوا لطو لغیری تو لهر کسیک چشتیگ ری لی دا گرید لدرو کردن لمعامله بو نایکا انسانیت. انسانیت چیه پیم بله؟ چشتیگ ری لمروف دا گرید کاتی که معامله اگ دکات دروی تیدانکات، کاتی که پاره اگ دکویت بردستی امین بیو خیانتی تیدانکات چی؟ اگر ایمان بون بعاجل نبه بقیامت نبه من لس زای خوای گور نترسم بوچی بوچی نایکم بوچی لجیاتی روش تا ایوار خریچی کسابد بم کچی لولا شو پاره کی کسی کوتو تا بردستم حالی نگرم بخوم چی واد لیدکا. استالا عالمی غرب بگشتی چشتی کجیانی خلچی تاراده کنترول کردوا، قانون و یاسا و کامیرا و شرطه و پولیس وانیا بە زەبری ئەو خەڵکەیان گرتووە بۆچی؟ با بگەڕینەوە بۆ هەولێر، بۆ سلێمانی، بۆ دهۆک، بۆ کەرکووک، بۆ شارەکانی مسلمانان تێگرایی. بۆچی لە شاری مسلمانان ئەو هەموو کامیرا و زەبت و ڕەبتی حکومەتەش نییە؟ بەڵام کوشتن کەمترە، دزی کەمترە، اغتصاب کەمترە، ئەوان هەمووی کەمترە. بۆچی لە وڵاتێکی بۆ نمونە وەکو ئەمریکا، وەکو وڵاتێکی تر مەثەلەن ئەو هەموو ئیقتسابە، ئەو هەموو کوشتنە، ئەو هەموو مافیایە، ئەو هەموو بۆ چی شتێک وا لەوە دەکا؟ ئەمە ئەخلاقەکەی بەرزتر بێ لەوەیان دین. براکەم دین ئەو دینەیە وا لە تۆ دەکا پێش ئەوەی لە شورتە بترسی لە خوا دەترسی، پێش ئەوەی لە سجن و لە عقوبەی قانون بترسی تۆ لە ڕەب العالەمین و لە قیامەت دەترسی. بۆیە اخلاق بێ دین نییە، بە بێ دین اخلاق نییە. ئەگەر شتێکیش بێنن ناوی بنێن اخلاق، هەر کەسە بە پێوەری خۆی دەیپێوێت. هەندێ جار فێڵکردن لە یەکتر بە زیرە چی دەزانێ؟ زیرەکە من توانیم وا بکەم، ئەو بە اخلاق دەزانێ. بۆیە براکەم اخلاقی حەقیقی بە بێ دین نییە، مستەحیلە. ئەگەر هەژبێ نیسبەتێکی کەم لە هەندێک کەسیاندا، ئەمە بە مطلەقی نییە.